یەخوا بەخێر بێن سەر سەر و سەر چاو. خاڵۆ لە سروشتا ئێمە ئەمەمان بۆ دانا بۆی پڵتە نێتە دەرەوە. فەرموو قوربان گۆران ئەدیشمان پێشکەشە. مامە حاجی هەر پێشکەش بە جەماعەت و پێشکەش بە ئاریان تیڤی. ئەی بەیانە گیان بەیانە بەیانە گیان بەیانە دەی خۆشە هەوای بەیانیە چرپەی کەولە نزاران دەی کیژان لە ڕێگەی کانیە بەخوا دیسان ئەڵیاندا شل و مل گیان سێدارە بۆ منێ بەخوا گوڵاو بانگی کرێ چاوە گیان بیبەخشن بە ئەمنێ بەخوا ئەوە بەهارە یەی هاوار کەژوە کۆڕەنگینیە بەخوا دڵەکەیە و عالەمێ شاد وەڵا دڵەکەی من خەمێگیەن ئەرێ نەزان چوزانێ دڵەگیان وەڵا لە بێرونەوە بەخوا من کوێم دەردەکا ئەی خوا لە دەرونەوە دەتخوا دەرونم بووە بە کوێرەکانی نەچۆڵە پرسێ و ناوەدانی ئەگەر ئەو دڵتە و لە گوڵەکان دوورە و جسان بەلای واوینی سوورە بێرە سەرینم تێر بیکەشینم نەوەکە بمرم مەرگ نەبینم ئەرێ ئەگەر ئەزانی کاڵەبەی دڵ چۆنە بۆ تۆ بەخوا وەک ماران گەستە ئەی خوازە بوونە بۆ تۆ بەیانە گیان بەیانە دەی بەیانم چەندە جوانە. وەڵا لەو شاخ کوردستان بێگەرد و پاک و چەند جوانە. ئێشا لە بەخاتی جەماعەت. یەخوا بەخێر بێیتەوە سەوتت هەر زەڵاڵ. یەخوا.